لەو ڕۆبیکس کیوب تاوە لەوە بوومێزای چاشکەیتەوە. ناوەڵا زۆر لاچار زۆر زۆرم پێ بچێت، زۆریشم پێ بچێت، باوەڕناکەم توانم. ئاوەڕکە ئەوە نەخەریکم هەر یەک لای یان نازانم چەندانێکیان ڕێکەکەمەوە. من ئەوەی تر دوو دانم مابوو سوورەکەر هەمووی ڕێکەمەوەی تر لە یا. بەس لە تێکدانی ئەمەە سەریعم. منیش وام. گیوایەت بمبەرێنی ئاوا و بۆ تێکەم کە پێ چاک نەکرێت. جاگەرێکێکیش بۆنمە هەیە زۆر دەستی خێرا چاکێ کاتەوە دانێک لی پیا بڵێ ئاتۆ بێ بە من با تێکی بەمە اینجا چاکی کەڕەوە. ئەوە هەر ئەیەوێ دانە پیانەنێ. جا چی لەوە خۆشە ئاوا خەیتە ناو ڕۆبۆتێک و یەکسەر چاکی کاتەوە نیە؟ ڕۆبۆتێکە ویشەوە بۆ کەوانەیە ئەمەش داهێنانە. خۆشەویستان ئەم ئامێرەی کە ئەیبینن لە بەردەستمانەیە و لەسەر ئەم مێزەیە کەمێک پێش ئێستا خزیا ینی لە دەستیان ئاوا لار بووە و گینە ویستمان ناو بەرنامەکە تاقیکەینەوە. چەند مامۆستایەک ئەم با بڵێن ئەم ڕۆبۆتیان دروست کردووە کە بۆ خۆی بە شێوازێکی زیرەک ئەم ڕۆبیکانە چاکەکاتەوە بەدڵی خۆتێکی بە ئەو ئەهێنێتەوە بارەکەی جارانی. دیارە بۆ یەکەم جارە لەسەر ئاستی عێراق دوو مامۆستای کورد ئەم ڕۆبۆتە دروست دەکەنە کە تایبەتە بە چاکردنەوەی ڕۆبیکس. لە هەندێک لە پەیمانگا و خوێندنگاشدا هەندێک خوێندکار هەیە کە بەڕاستی ئەوانیش بلیمەتن لە چاکردنەوە، بەڵام هەر بۆ ئەوەشەکەین بە پرسیار بۆ بوو بە ڕۆبۆت، بۆ ڕۆبۆت ئەمە چاکاتەوە، ئیش بۆ خۆی داهێنانێکی ترە. هەرێکە لە بەڕێزان کاک ڕێکان بورهان کە خاوەنی ماڵی بلیمەتە کە پێگومان ئەم لە ماڵێ ئەم بەرهەمە هاتوتە بوون، خاتوو شێنێ بەهادین سەرپەرشتیاری پرۆژەی ڕۆبیکس ڕۆبۆتە، کاک ڕۆژ جەباریش بە هەمان شێوە ڕاهێنەری ڕۆبیکە. زۆر زۆر بەخێر بن. سڵاوتان لێ بێ و بەخێر بێن سەر چاوان، دەستتان خۆش بێ. داهێنانەشتان لێ ئەکەین بەڕاستی. بەداخەوە وتم پێش کەمێک بەتەما بووین ناو بەرنامەکە تاقی کەینەوە بۆمان چاکاتەوە، بەڵام وتی بەخوا کاتی چاکردنەوەکەی کاتی ئەوێت. ئینشاڵڵا ئەوەنە زەرەری پێ نەگەیشتووە زوو چاکە بێتەوە لەلاتان. کاک ڕێکار باسێکی ئەم بیرۆکەیەمان بۆ بکە. ئەمە بۆ بوو بە ڕۆبۆت؟ سڵاو لە ئێوە، سوپاس بۆ بانگێشتنامەکەتان، سوپاستان ئەکەین کە وەکو کوردسات هەمیشە پاڵپشتی بیرۆکە و داهێنانی نوێ و پاڵپشتی گەنجن. زۆر زۆر سوپاس بۆ ئێوە. بە نیسبەت ئەم پڕۆژەی ئێمەوە بێگومان ئێمە وەکو پەیمانگەی ماڵی بلیمەت کۆمەڵێک پڕۆژەی جیاوازمان هەیە. یەکێک لە بابەتەکانمان بابەتی ڕۆبۆتە کە هەر لە لای خۆمان مناڵ فێرەکەین چۆن توانێت ڕۆبۆت دروست بکا و چۆن توانێت ڕۆبۆتێک پڕۆگرام بکا و یەکێک تریش لە بابەتەکانمان وێ مناڵ فێرەکەین چۆن توانێت ڕۆبیک چاک بکاتەوە. طبعا ئەمانە هەمویان هەردووکیان دوو پڕۆژەن کە لە وڵاتە پێشکەوتوەکان گرنگی پێدرێ و ئێمە هەردووکیمان هەیە لە لای خۆمان. بیرۆکەکە لەوە گەڵاڵە بوو ڕاستێکی کە ئێمە مادەم ئەم دوانەمانێ چۆن توانین میکسێک لەمە دروستکەین، چۆن توانین دوانە تێکەڵ کەین بەیەکەوە، پڕۆژەیەکمان هەبێ ڕۆبۆتێک بێ ڕۆبیکێک چاک بکاتەوە. بیرۆکەی پڕۆژەکە لەوە دەستی پێکرد. بێگومان ئێمە وەکو تیمێک ئەم کارەمان کردووە کە من وەکو ئەندازیارێکی میکانیک و سەرپەرشتیاری پڕۆژەکە و مامۆستا ڕۆژ وەکو ڕاهێنەری ڕۆبۆت و مامۆستا ئاراشمان وەکو ڕاهێنەری ڕۆبیک کە ئەمڕۆ نەیتوانی لێرە ئامادە بێت لەگەڵمانە، پێکەوە بە دەستە جەمعی و بە هاوکاری مامۆستا شێنێ توانیمان پڕۆژەکە بەرهەم بێنین. زۆر باشە دەستان خۆش بێت. بێگومان ئەم جۆرە ڕۆبۆتانە ڕەنگە زۆر کات لە وڵاتانی دەرەوە بینیبێتمان، زۆر سەرنجڕاکێش بووە بەلامانەوە. بەڕاستی ئێوە جێگەی شانازین کە توانیوتانە لە کوردستانیش وەکو کورد بتوانن ئەم ڕۆبۆتانە دروست بکەنەوە. خاتوو شێنێ با بێمە لای تۆ، باسێکی ئەوم بۆ بکە با بزانم بۆ دروستکردنی ئەم ڕۆبۆتە بۆی کەم ڕۆبیکانە چاک بکاتەوە کاتەکەی چەنی پێویست بوو و هەروەها چ ئاستەنگیەکیش هاتە بەردەمتان تاوەکو بە شێوازێکی زۆر پڕۆفیشناڵانە و باش دروستی کەن؟ بەڵێ سەرەتا سڵاوتان لێبێت، وەکو مامۆستا ڕێکاریش ئاماژەی پێکرد بەڕاستی جێی دەستخۆشین هەموو کاتێک پاڵپشتی بیرۆکەی جیاواز و هەموو کاتێک پاڵپشتی گەنج بوون، هەردەم سەرکەوتوو بن. وەکو مامۆستاش ئاماژەی پێکرد ئێمە لە پەیمانگای خۆمان بابەتێکی سەرەکیمان هەیە بە ناوی ڕۆبیکس کیوب و بابەتێکی سەرەکیمان هەیە بە ناوی پرۆگرامی ڕۆبۆتیک. مناڵمان هەیە لە تەمەنی 5 ساڵ و نیو 6 ساڵەوە بەشداری ئەکا لە لای ئێمە و لە هەر یەک لەو پرۆگرامانەی کە تەبعەن دائیمەن کە ئێمە وەری ئەگرین background ی ئەوەمان زۆر لا زەرورە کە ئەم مناڵە ئایا حەزی لێیەتی، بەس تەنها حەزی لێی بێت ئێمە ئەتوانین بەو مەهاراتانی کە لایەن مامۆستاکە و ئەدەواتانی کە لەناو پەیمانگا هەیە حەزەکەی جێبەجێ بکەین و بتوانێت توانایەکی زۆر زۆر باشی هەبێ هەم لە هەردوو پرۆگرامەکە. بە هاوکاری مامۆستایان بیرۆکەی ئەوەمان هەبوو کە ئێمە. پرۆگرامی ڕۆبۆتیکمان و پرۆگرامی Rubik's Cube مان هەیە و خۆشمان ئەزانین ئێستا بابەتی ڕۆبۆتیک بابەتێکە بەڕاستی جیهانی تەنیوە و لە وڵاتان بەڕاستی هەموو بڕاندە بەناوبانگەکانی بەڵێ بە ئەکیدی بێگومان بڕاندە بەناوبانگەکانی Rubik's Cube لە ناو شەریکەکانە هەمویان ڕۆبۆتێکیان هەیە کە Rubik's Cube چاکاتەوە جا بیرمان لەوە کردەوە ئێمە ئەو توانایەمان هەیە و مامۆستای بەتوانامان هەیە بۆچی نەتوانین ئەمە بکەین لە مانگی حەوتی ئەمساڵەوە پڕۆژەکەمان دانا و بیرۆکەمان دانا و پلانمان بۆ دانا الحمدللە مدەی هەفتەیەکە کە بە تەواوەتی ئەتوانێت ئێستا ڕۆبیکەکە چاپ بکاتەوە. تەختەیەکتان هێنا شتەکانتان نووسیەوە یان؟ بە ئەکیدی هەموو شتێک پێویستی بە پلان دانانە. کە بیرەکەمەوە ئەم هەموو wire و ئەم هەموو کەرەسانە لێکدراون. ڕاستە. یەکەم جار حەتمەن ئەبێ پلانێکی بۆ هەبێ وانیە؟ بە ئەکیدی ئەو پلانانە لە مێشکی خۆتانا یانی وەکو تاقیکردنەوەیەک جێبەجێتان کرد یان دڵنیا بوون سوور بوون لەسەر ئەوەی ئەگەر ئەم شتانە بەیەکەوە ببەستن ئەتوانن ڕۆبۆتێک چاک کاک ئاری ڕاستی بڵێم ئێم لە پەیمانگای ئێمە لە بەروی شتەکانمان هەمووی جیاوازە و هەمووشی یەکەمین جارە کە ئەنجام ئەدرێ هەر ئیشێک کە پێی هەڵئەستین بەڕاستی ترسێکی زۆرمان هەیە بەڵام دڵنیاین لەوەی کە تواناکانی مامۆستاکانمان ئەزانین و ئەشزانین بەڕاستی چونکە بەدڵ ئەو ئیشەمانەوێ نەتیجەکەی نەتیجەیەکی باشە بێ بۆیە هەستمان کرد کە باشە بەس ئەکی ترسمان هەبوو. دەستتان خۆش بێ کاکە ڕۆژ با بێمە لای تۆش تۆش بەخێر بێی سەرچاوان ماندوو نەبیت تۆ وەکو ڕاهێنەری ڕۆبیک خۆت بەبێ ئەو ڕۆبۆتانە کاتت چەند پێویستە بۆی کە چاکی کەیتەوە؟ من ڕاهێنەری خۆم ڕۆبۆتم مامۆستای ڕوبیکەکەم بۆ نەیتوانی بێت. ڕاهێنەری ڕۆبیک لای ئێمە ببورە باشە ئێ بۆ نمونە تۆ وەکو ڕاهێنەری ڕۆبۆت و ئەم بابەتانە چ ئاستەنگیە کاتە بەردەمتان لە کاتی ئەم دروستکردنەیە بۆ نمونە هەموو ئەو پارچانەی کە لەم ڕۆبۆتەیە بەکارتان هێناوە سەرجەمیان بە ئاسانی لێرە بەردەست بوون؟ نەخێر سەرجەم و بابەتانی کە بەکارمان هێنا هەمووی بە ئاسانی بەردەست نەبوون تەبعەن هەنێ پارچەی دیارە بۆ منە Arduino ماتۆڕەکان و power supply ەکە کە ئەمانە بەردەستەوە توانین بەردەستی خەین بەڵام هەنێ پارچەی تری وەکو base ەکە وەکو frame ەکە خۆمان دیزاینمان کردو خۆمان دروستمان کردو بە ئامێری 3D printer بە ئامێری چاپی سێ دووری بۆیە ئەوە سەرەتا ئاستەنگێک بوو چکە نەمانەزانین چۆن ئەو پارچانە دەست بخەین نەمانەزانین چ دیزاینێک هەڵبژێرین بەڵێ بە چاپی سێ دووری دروستمان کردووە. بۆیە کوردیانە دروستان کردا نا بۆ ڕەنگەکەی بەدڵی خۆتان بێ با ڕەنگی جامانە و چزانم جاجم وایە زۆر کوردیانە پێشنیار ئەو هینانە چین کاک کاک ڕۆژ کاک ڕۆژ چەند ماتۆڕی پێوەیە ئەمە؟ شەش ماتۆڕمان بەکارهێناوە ئەمانەش ماتۆری ئاسایی نین پێیان ئەڵێن stepper motor. ئەم ماتۆرانە فەرقیان چیە لەگەڵ ماتۆری ئیعتیادی ئەتوان زۆر بە دەقیقی بجوڵێنەوە بۆ نمونە ئێمە ئەمانەوێ لایەکی ئەو cube ە 90 پلە بجوڵێنینەوە بۆی پێویستە ماتۆرێکی بۆ بەکاربێن کە زۆر دەقیق بێ بۆیە ئەو ماتۆرەمان بەکارهێناوە. باشە ئینجا وابزانم لەناو ئەم ڕۆبیکەیە شەش دانەتان شەش لە پارچەیتان لێ کردوێتەوە بۆی کە ئەمانە بخەنە بەڵێ بەڵێ ماتۆڕەکان پێویستە بە شێوازێ بە cube ەکەوە ڕەبتن بۆی کە بیخولێنەوە چۆن ئەوەمان کردووە بە shaft ی ماتۆڕەکانەوە joint ێکمان دروست کردەوە ڕاستخۆ کردومانە بە بەشی ناوەڕاستی cube ەکەوە. ئەخر قورس نییە تۆ نەزانی ڕۆبیک چۆن چاکەکرێتەوە و ببێ بە مامۆستا ڕۆبۆتەکەی؟ ڕاستی بۆی کە بزانم ئەوە چۆن دروستکەم پێویستە خۆشم فێرم کە چۆن cube ەکە چاکەکرێ سواز بەخوا بە یارمەتی مامۆستا ئارا کە ڕاهێنەری وانەی Rubik's Cube ە توانیمان دروستی بکەین و بگەین بە ئامانج. جا تۆ خۆ چەنە پێچێ بۆی کە چای بکەیتەوە؟ من خۆم بەدەست نزیکەی دوو دەقە. دوو دەقە؟ دوو دەقە بەڵێ. زۆر باشە. من بەخۆم هەفتەیەکم پێچ. ئەو کاتە لای ئێمە زۆرە. لای ئێوە زۆرە؟ ئەی ماشەڵڵا. ئەی چەنە بە کەمترین کات کە؟ مامۆستا ئارا بە نۆ چرکە چاکیەکاتەوە. نۆ؟ بەڵێ و ڕۆبۆتەکەمان لە ئێستا بە شەش چرکە چاکیەکاتەوە. ئەی ڕۆبۆتی تر هەیە لە دنیا؟ ڕۆبۆتەکە سێ چرکەیان فەرقە وەنیە؟ باشە ڕۆبۆتی تر هەیە لە دنیا بە چەند چرکە چاکی کاتەوە هەیە ئەوە لە جیهانە؟ بەڵێ بەڵێ بێگومان. ڕۆبۆتێک بەوەنە خێرا. ئەو بڕاندانەی کە خۆیان ڕۆبیک دروست ئەکەن خۆشیان ڕۆبۆتیان دروست کردووە بەڵام ئەوانە لە ئاستی یانی شەریکاتی عالەمیە کۆمەڵێک ئەدەواتی زۆر زیاتریان لەبەردەسایە ڕۆبۆتیان دروست کردووە بۆی ڕۆبیک چاک بکاتەوانێ ئەوانی ڕۆبۆتەکانیان لە دوو چرکە بۆ پێنج چرکەیە ڕیکۆردیان و ڕیکۆردی چاککردنەوەی ڕۆبیک بە دەست ئێستا لە عالەما سێ چرکەیە. ئێستا ئەوە ئێوە؟ ئێمە شەش چرکەیە. جیانێکە؟ لە دوو بۆ پێنج چرکەیە واتە ئێمە یەک چرکەی تر بێینە خوارەوە ئەچێتەوە. لە پێشەوە volume ێک ئەبینم ئەوە چیە؟ بەڵێ بێگومان ئەو volume ە بۆ ئەوەیە کە خێرایی چاککردنەکە بگۆڕی بۆ من ئەگەر تۆ بتەوێ خاو چاکی کا ڕۆبۆتەکە توانی دەستکاری کەی کە خاو چاکی کا. لە شەشەوە بیکەین بە هین؟ ئێمە ئێستا هەتا شەشمان هێناوە لە volume ەکەیا. و لە محاوەلەی ئەوەیان لە مەرحەلەی دواترا بتوانین بیهێنەنە دوو چرکەوە بۆی کە بۆی کەمتر بێت لە چاککردنەوەی ڕۆبیک بە شێوازی دەستی. باشە کاکە ڕۆژ چی بڕیار لەسەر ئەوایە کە تۆ بە سێ چرکە یان بە پێنج چرکە ئەو ڕۆبیکسە چاکەیتەوە؟ خێرای ماتۆڕەکان. تۆ نا ڕۆبۆتەکە چاکی کاتەوە. خێرای ماتۆڕەکان. ئەو ماتۆڕانە بە چ خێرایەک ئەتوانن بجوڵێن ئەوە دیاریەکا کە چەندێک خێرا ئەتوانن. ڤیدیۆکە شایبینین کە چۆن و بە چ شێوازێک ئەم ڕۆبۆتە توانیوێتی ئەم Rubik's Cube ە چاکاتەوە. شەش چرکە و 20 نازانم چیە مینی چرکەیە پێم وابێ ئاواش سەیری ناکەی سەیری ئەمەکەی بزانی لایەکانی ڕێک کردو ئەی بینی لەش ڕەبتیشتان کردوە بە کۆمپیوتەر و لە کۆمپیوتەریش کە چاکیەکاتەوە مێزانی لەوێش دەرەکەوێ بەڵێ بێگومان تەبعەن ئەو ڕۆبۆتە مامۆستا ڕۆژیش لەسەرەوە بە تەفاسیل قسە ئەکات دواتر کە بە چەند شێواز ئەتوانێت ڕۆبیک چاکاتەوە تەبعەن بە سێ شێواز ئەتوانێت چای کاتەوە واتە ئەمە ڕۆبۆتێکە دەوری سێ ڕۆبۆت ئەبینێ یعنی تۆ سێ شێوازی تێکدانی ڕۆبیک یعنی سێ شێوازی جیاواز ئەتوانێت چاک بکاتەوە ئەویان جێڵم بۆ مامۆستا ڕۆژ قسەی لەسەرکە ئەوەی کە من ئەمەوێ زیاتر تەفاسیل قسەی لەسەر بکەم بابەتی ئەم ڕۆبۆتانە وەکو بەڕێزیشت ئاماژەی پێدا یانی ساڵانە پێشبڕکێی نێودەوڵەتی هەیە دوو ڕۆژ پێش ئێستا لە پێشبڕکێکەی لە پەنەما بەڕێوەچوو و ئێمە خۆمان ئامادە کردووە بۆی بەشداری پێ بکەین لە پێشبڕکێی عێراق لە 2026 لەسەر ئاستی عێراق و ئینشەڵا ئومێدەوارین کە بتوانین پلەی یەکەمی پێ بەدەست بێنین چونکە ئەمە ڕۆبۆتێکە تا ئێستا لە عێراق دروست نەکراوە. و خۆشمان ئامادەکەین بۆ بەشداریکردن لە پێشبڕکێی نێودەوڵەتی ان شاء اللە. هەر زۆر باشە دەستان خۆش بێ مامۆستا شێنە با بێمە لای تۆ هەمیشە ئێمەی دایک و باوک عەوداڵین بەوەی کە مناڵەکانمان بەڕاستی زۆر سێری ئامێنە تەکنەلۆژیەکانەکان زۆر بە دیار شاشەکانەوە دانیشن ئێوە تا چەند ئامانجتانە لە ڕێگای ئەم جۆرە یاری هزریانەوە بتوانن مناڵ دوورخەنەوە لەم بابەتانە ئەمە تا چەند سوودی هەیە؟ بە ئەکیدی هەر سەرەتای بیرۆکەی پەیمانگاکەشمان لەوەوە سەری هەڵدا بەڕاستی کەوتوینەتە ژینگەیەکەوە مناڵەکانمان وە گەورەکانیشمان بەڕاستی ئەتوانم بڵێم زۆر زۆر ڕادێکی زۆر ئامێرە ئەلکترۆنەکان بەکارەهێنین بەڵام ئێمە خۆمان ئەیبینی و لەناو ژینگەکەین کاتێک مناڵێک Rubik's Cube ێک چا ئەکاتەوە و مناڵێک ڕۆبۆتێک دروست ئەکات لە کۆتاییا هەموو پارچەکان لێکە نێو ئەم ڕۆبۆتە sensor ی ئەیاتێ و چەند جوڵەیەک ئەکا بە دەستی خۆی یانی تەواو هەست بەو مناڵە ئەکەی چەند شانازی بە خۆیەوە ئەکا ئێمە لە هاوینی ئەمساڵ کە پڕۆژەکەمان تەواو بوو مناڵێکی تەمەن شەش ساڵمان هێنایە سەر stage کە باسی ئەوەی ئەکرد بە دەستی خۆی و بە یارمەتی مامۆستاکەی ڕۆبۆتێکی دروست کردووە یانی بە چێژێکەوە باسی ئەکرد ئەگەر ئێمە لەویا بووینایە بەڕاستی ئەو هەقی تەواوەتیمان پێ نایە باسی ئەو پرۆژەی بکەین یەعنی مناڵەکان واز لەوە بێنین کە بەڕاستی 100% کە لایەنی مێشکی تەواو ئیسفادە ئەکا لایەنی متمانە بەخۆبوونی دەروونی ئەم مناڵە تەواو پێش ئەکەوێ لە چاو تەمەنی خۆیە یعنی ئاماژەش بەوە بکەم دایک و باوک بەڕاستی زۆر زۆر داوامان لێکەن هەر حەزەکەم لە کەناڵە جوانەکەی کورساتەوە کە بەڕاستی لە پار ساڵیش پشتیوانێکی تەواوی ئەو پرۆژەیە بوو ئێمە پار ساڵ بۆ یەکەمین جار لەسەر ئاستی کوردستان پێشبڕکێی Rubik's Cube مان ئەنجامما ئەم ساڵ جارێکی تر ئەو مژدە بە دایک و باوکەین چونکە بەڕاستی زۆر داوامان لێکەن بە ئەکیدی پێشبڕکێکە ئەنجامەینەوە ئەم ساڵ گەورەتر لەسەر ئاستی عێراق ئایکەین. باشە لەناو بەرنامەی مەش وەعدیش بەن بە ئێمە چەند مناڵێکمان بۆ بنێرن با لێرە بیان بینین. بەسەرچاو. باشە ڕۆژێک چەند مناڵێک هێنین بەس بە ڕۆبیک بزانین ئەوان ئێمەش لەگەڵیانا مەحاوەلە ئەکەین. ڕاستە کاک ئاری دایک و باوک و خەڵکی تر بەڕاستی کە نامەمان بۆ ئەنێرن ئەڵێن تەسەورمان نەکردووە مناڵی کورد ئەوەندە زیرەک بێ و توانای باش بێ بەڕاستی ئێمە لە پێشبڕکێکان زۆر سوپاس یانی لەسەر stage ئەیبینیت بە چ شێوازێک ئەو ڕۆبیکانە چا ئەکاتەوە یانی من لە پێشبڕکێکا بەڕاستی دڵم پڕ ببوو ئەی بەڕاستی بەڵێ مناڵی ئێمە توانایەکی زۆر زۆر باشیە هیچ جیاوازی نیە لەگەڵ مناڵانی ترا. مامۆستا ڕۆژ ئەم ماتۆڕانە یان ئەم ڕۆبۆتە هەستەوەر وانە sensor هەستەوەر sensor ی بۆ دانراوە هەستەوەری بۆ دانراوە ڕەنگەکان ئەناسێتەوە ڕایەکێشە یان جوڵەکانی بۆ بەرنامە کراوە من تۆزێک ئەمەوێ بە زمانێکی زۆر سادە قسەکەم بۆ هەموو کەس لێمان تێبگات ڕەنگە زمانی ڕۆبۆتی نەبێ بەڵام بۆیە ڕاستەکەی ئەم ڕۆبۆت هیچ sensor ێک هیچ هەستەوەرێکمان بۆ دانەناوە لە دوو بەش پێکە ئەم بەشی hardware کە ئەم بەشەی تۆی بینیت لەگەڵ بەشی software کە بەرنمەیە کە لەسەر کۆمپیوتەر دامانناوە لەناو ئەو بەرنمەیە cube ەکە ئەهێنین ئەتوانین ڕەنگەکانی داخڵ بکەین پاشان بە بەرنمەکە کە عزینێ چاکی بکات جوڵەکان ئەنێرێ بۆ hardware ەکە و بۆ ئەقلی ڕۆبۆتەکە و ئەویش بە پێی ئەو جوڵانە چاکی ئەکات. یەعنی من ئەگەر لەو کەسە تێکدەرانە بم کە هەمیشە ئەڵێم ها لە سەرەتای بەرنامەکەیا لەگەڵ ئانا قسەم کرد سەر لەم ڕۆبۆتە بشێوێنم هەر چاکی ئەکاتەوە؟ هەر چاکی ئەکاتەوە. بە سێ شێواز ئەتوانێت چاکی بکاتەوە. شێوازی یەکەم cube ەکە ئەیەم بە تۆ بەدڵی خۆت تێکیەی پاشان ئەو تێکدانی تۆ لەناو بەرنامەکەیا داخڵەکەین و چاکی ئەکاتەوە. شێوازێکی تر ئەوەیە کە cube ەکە چاک کراوە. بەرنامەکە خۆی تێکدانێک ئەیا بە تۆ بە random ی بە هەر شێوازێک کە بتەوێ ئەو تێکدانە بڵین لەسەر cube ەکە دروستەکەین و ئەوەشمان بۆ چاکەکاتەوە. شێوازی سێیەمیش ئەوەیە کە بە webcam تۆ دووبارە بەڵی خۆ تێکیەی cube ەکە خەیتە هەر لایەکی خەیتە بەردەم کامێرەی کۆمپیوتەرەکە کامێرەی لاپتۆپەکە و بۆ شێوازە چاکیەکاتەوە. ئەم بەس عایدی چاکردنەوە خۆی ناتوانێت تێکی باوە بەس عایدی چاکردنەوەیە. ئەو لەزگەیە ئەگەر چاکیشی کەیتەوە وات بۆ تێکەیە کە خۆ نەتوانیت چاکی کەیتەوە. ئیشی ئەو لەزگەیە وەکو پێشنیارەکەم بە هەند وەریگرن بیکەن بە جامانی کە بە جامانی یاوە بەسەر شانی خۆیان. سپاس بۆ چەکە جوانە وانە؟ ئەو دوو لەزگەی کە هاتووە ماتۆڕەکانی گرتووە پێم وایە نازانم چی گرتووە خوا من زانیاریم لەسەری نییە. ئەمە پێڵەن ئەمە خەریتەی ئەقڵەکەیەتی ئەوەی ناوەڕاست وان نییە؟ ئەوانە چین مامۆستا ژیر؟ دروستی کەیتەوە تۆ؟ من هیوایەتم ئەم جۆرە شتانێ جاران ئەزای ئەمە لە چیەوە سەرچاوەگرەوە با شتێکی مناڵی بیری لەواتی ئێوەش کرد بێتتان پیلی کۆن کە فڕێ ئەدرا هاتین دوو تەلی ئینمان هێنا و شتێکمان پێ دروستە کرد ئەم بیرۆکانە خواوە دروست بوون وردە نییە؟ ئەو خەریتەیە خەریتەی چینە مانامەی پارچەی ڕۆبۆتن وانە؟ بەڵێ ئەم خەری پارچەی شتێکی تر نین بیانهێنیت. با ڕوونی کەمەوە سەرەتا بڵێن وەکو ئەقلی سەرەکی ئەم ڕۆبۆتە Arduino مان بەکارهێناوە کە microcontroller Arduino چییە؟ Arduino کۆمپیوتەرێکی بچووکە کە بۆ دروستکردنی ڕۆبۆت بەکاریە و کۆمپیوتەرێکی زۆر زۆر بەربڵاوە زۆر زۆر ئاسانە بۆ فێربوون و تەنانەت ئێمە لە پەیمانگا ئەو کۆمپیوتەرش بەکارین بۆی کە مناڵەکان فێری ڕۆبۆتی کەین. ئەم کۆمپیوتەرە لەسەر دوو board دانراوە کە پێڵین board ی CNC هەر board ێک ئەتوانێت سێ لەو ماتۆڕانە بجوڵێنێ. یان بڵێ ماتۆڕەکان بە تەنها ناتوانانی بیانجوڵێنی پێویستیان بە board ێکە بە driver ێکە. هەر board ێک لەو board ە سوورانە سێ ماتۆڕ توانێت بجوڵێنێ. ئێمە ئەو ئەقڵەمان ڕەبت کردوێتەوە بۆ دوو board ەوە بۆی بتوانێت هەر شەش ماتۆڕەکە بجوڵێنێ. مامۆستا ڕۆژ ئێستا گەر ئا ئەم ڕۆبۆتە هەڵوەشێنیتەوە بۆ ئەوەی کە جارێکە ئیش کاتەوە هیچ بڕغوێک wire ە شتێکە لێ زیان نابێتەوە؟ دوای کەی بەستیتەوە؟ خۆی ئەوە هەیە لە شت دروستکردنا کاتێ شتێک هەڵوەشێنیتەوە دروستێکەیتەوە هەمیشە بڕغوێکی زیاوی لێ ئەمێنێتەوە بەڵێ بەس نەخێر ئەمە دروستکردنەکەی تا حدێکی زۆر ئاسانە هەمووی بڵێن wire ەکان زۆر بە ئاسانی پێکەوە ڕەبت بوو و هیچ شتێکمان لێ زیان نابێتەوە. مامۆستا ئەم جارە دروستان کردەوە بیر لە شکان و ئەم شتانەش کەنەوە خزان و زۆر باش وانە بۆی کاتە بەرنامەیەکی ئاواوە ئاوا دانەنیشنێ سێری کەین. ئینشاڵڵا جاری دواتر لەگەڵ خوێندکارەکان کە هێنامان ئەو کاتە توانی ئەوەش بێنین لەگەڵ خوێندکارەکان. زۆر باشە ئینشاڵڵا مامۆستا ڕێکان ئێوە وەکو ماڵی بلیمەت چۆن ئەتانێ بلیمەتی خۆتان بسەلمێنن کە پێش ئەو بابەتانەی جیانیش بکەونەوە کە ئەوان بە سێ خولەک و پێنج خولەک و ئەوانە توانیویانە ئەم ڕۆبۆتە دروست بکەن. تەبعەن ئێمە وەکو پەیمانگەی ماڵی بلیمەت هەر لە سەرەتای دەست بەکاربوونمانەوە بیرمان لەوە کردۆتەوە کە لە ئاستێکی جیهانیا ئیش کەین، چونکە ئێمە ئەزانین کە توانای تاکی کورد ئەگەر زیاتر نەبێت لە توانای تاکی وڵاتانی دەرەوە دڵنیاین کە هیچ کەمتر نییە، هەرچەند ئەوان ئەدەواتێکی زۆریان لەبەردەستە، fund یان زۆر زۆر هەیە، پاڵپشتی ئەکرێن، بۆیە ئێمە بەو شتە کەمانەی کە لەبەردەستمانە ئەتوانین شتانێک دروست بکەین، کۆمەڵێک پارچە دروست بکەین کە لە وڵاتانی دەرەوە لە مەعمەلێک، لە کارگەیەکی گەورەیا ئەم شتە دروست ئەکرێ. بۆیە ئێمە بە بێگومان ئەتوانین منافەسە بکەین لەگەڵ هەر تاکێک لە هەر وڵاتێکی دەرەوەی وڵات بێت یان لە هەر وڵاتێکی غەیری عێراقیش بێ ئەتوانین منافەسەیان کەین و هەر وەک وتیشم پلانمان داناوە کە بەشداری لە پێشبڕکێی ڕۆبۆتا بکەین تەبعەن ئەم بابەتانە ئەکەوێتە ناو قاڵبی بابەتی هەر بەم ڕۆبۆتە بەشداری ئەکەن یان ڕۆبۆتی تریشتان هەیە؟ ڕۆبۆتی تریشمان هەیە بەڵام ئەم ڕۆبۆتە لەبەر ئەوەی داهێنانی خۆمانە بەڵێ ئەمانوێ ئەمە و ئەو پێشنیازەی تۆش بە شکڵی جامانەی خەین سەری بۆی لەوێش زۆر باشە بێ ئەم کوردیانە ئەم بابەتانە ئەچێتە ناو قاڵبی بابەتی STEAM ەوە لە عالەما کە دەستەواژەیەکی بەناوبانگە لە زانست لە science و لە تەکنەلۆجیا لەگەڵ engineer ئەندازیاری و لەگەڵ mathematic لە بیرکاری واتە لە چوار بابەت یەک ئەگرن STEAM پێکێ کە بریتیە لەوەی تۆ چۆن مناڵێک لە سەرەتاییەوە لە قۆناغەکانی سەرەتاییەوە چۆن فێری ئەم بابەتانەیانەکەی چۆن فێریانی فێری زانستیانەکەی و فێری تەکنەلۆجیانەکەی فێری ئەندازەیانەکەی لەگەڵ mathematic لەگەڵ بیرکاریە چونکە ئەمانە بناغەی هەموو عیلمەکانی ترن. هەموو عیلمەکانی تر بابەتی فیزیا وەرەگری کیمیا وەرەگری هەر بابەتێک وەرەگری بناغەکەی لە زانستەوە دروست بووە بابەتە ئەندازیارەکان بە هەمان شێوە بۆیە لەم ڕۆبۆتەی ئێمە هەموو ئەو بابەتە هەر چوار بابەتەکەی STEAM ی تیا جێ بۆتەوانێ لە ڕووی زانستەوە ئێمە لە زانستی فیزیا وەکو جوڵە. ئیسفادەمان کردووە. لە ڕووی تەکنەلۆجیاوە لە بابەتە ئەلکترۆنیەکان و coding و software ئیسفادەمان کردووە. لە ڕووی ئینجنیێرەوە وەکو بابەتی ئەندازەیی هەموو ئەو پارچانە خۆمان شکڵی ئەندازەییمان ناوە پێیان و دروستمان کردووە. لە ڕووی بابەتی بیرکاریەکەشەوە ماتماتیکەکەی ئەلگۆریتمی چاککردنەوەکان کە ڕۆبیکەکە چاکەکرێتەوە ئەو جوڵەیە ئەلگۆریتمێکی ماتماتیکیە کە پێمان ناوە واتە ئەمە ڕێک پڕۆژەیەکی full STEAM ە. ئاری چەنە پێچە بۆ ئەوە دروست کەیتەوە؟ ئەمە؟ ئەتوانم بە هەفتەیەک هەڵیوەشێ. نا بە وەڵا هەڵوەشانەوەی ئاسانە. وانیە؟ بە حەوت دەقە هەڵەوەشێتەوە. بەس بۆ دروستکردنەوەی هەر بە جدی ئێستا ئەوە لەبەر دەستا بێ ئاو هەڵیوەشێن خۆت بە دەستی خۆ هەڵیوەشێن جاری تر توانین بێنیت و دروست کەیتەوە. زیرەکم لێ زیان نابێت تۆ؟ ئەگەر بڕگێکیش زیا بوو یان چوزانم خەریتێ زیا بوو ئەو کاتە داماوە لایەک چاک مامۆستا دەستان خۆش بێ یەک پرسیار وەکو دوایین پرسیاری من ئەتانەوێ هیچ بەشداری پێشبڕکێ بکەن مامۆستا شێنە تۆ وەڵام بەرەوە حەسەکی ماناڵە حەقی بەمان خوارد ئەمە هەر ئەم ڕۆبۆتە ئەم پەیکەرە ئەکرێ مناڵی تریش فێر کرێ بڵین ها ئاوا ئەم شازە دروستی کا ڕەنگە مناڵ عەقڵی فراوانە داهێنانێ بکا من و تۆ پێی پێ نەبەین یانی شتێک لەمە بگۆڕێ پێی پێ نەبەین لاچێ ئەو بیر لەوە کاتەوە بیخاتە نێو ڕۆبۆتێکەوە بەدەستیەوە بێ چاکی کا وانییە؟ ئەمانە هیچی دوور نین لە خەیاڵی زانستی کاڵی خەیاڵی زانستی وەڵا هیچی خەیاڵی نین هەمووی بەڕاستی یەتە بوون ئەمانە. ئەمانە بەم شێوازە یانی لەبەردەم مناڵ هەڵەوەشێنرێتەوە بۆی فێرکرێتەوە. بە ئەکیدی لە کاتی دروستکردنەکەشی هەر بیرمان لەوە کردۆتەوە یانی ئامانجمان بەس تەنها ئەوە نییە کە ڕۆبۆتەکە بەرینە پێشبڕکێکانەوە بەڕاستی ئەمانەوێت بە جدی بیخەینەوە ناو پرۆگرامەکانەوە بۆی مناڵەکان پێی ئاشنا بن ئەمجارە مامۆستاکانمان دروستی نەکەن مناڵەکانمان دروستی بکەن و لە پێشبڕکێکانا بەشداری پێ بکەن. لەشتان ساغ بێ. لەشتان ساغ بێ و دەستان خۆش بێ و جێگەی شانازین ماندوو نەبن. دەستان خۆش. زۆر زۆر سپاس بۆ ئێوە دووبارە. سەرکەوتوو بن. دەستان خۆش بێ ئیشەڵا لە پێشبڕکێ جیهانیەکانا بتان بینینەوە ماندوو نەبن. دەست خۆش. سپاس. دانێکشان بکەن بە ئاڵای کوردستان با بیرمان نەچێ لایەکیان جامانە بێ لایەکیان ئاڵای کوردستان بێ ئەوە جوانترە بێ. دەستان خۆش بێ زۆر زۆر بەخێر بێن.